سڵاوی خوای گەورەتان لێبێ بینەرە بەڕێزەکانم، خۆشحاڵم لە بەرنامەیەکی تری پەروەردەی تایبەت لەگەڵتاندا دەبین. سەردانی کردنی ئەم جارەمان بۆ لای دکتۆر عەبدوڕەحمان عەزیز، ڕاوێژکاری نەخۆشی نەخۆشیەکانی مێشک و دەمارە. گفتوگۆی ئەم جارەمان سەبارەت بە گەشکەیە کە هەندێک لە منداڵانی ئۆتیزم یاخود منداڵانی خاوەن پێداویستی تایبەت ئەم گرفتەیان هەیە. دەپرسین ئایا گەشکە چییە و چ کاتێک مەترسی دروست دەکات بۆ سەر خانە دەماریەکانی مێشک و دەپرسین ئایا گەشکە بە شێوازێکی گشتی فریاگوزاری سەرەتایی دەتوانن خێزانەکان لە ماڵەوە بکەن یاخود تێبینیانە چین، ئەو نیشانانە چین کە ماڵەوە هەست بکەن کە ئەم جۆرە جوڵە و یاخود ئەم جۆرە ڕەقبوونی ماسولکە یاخود ئەو جۆرە نیشانانەی کە منداڵێک لە کاتی گەشکەدا بۆی دروست دەبێ جێگەی سەرنج بێ و بەدواداچوونی بۆ بکەن و بیبەن بۆ لای کەسانی پسپۆڕ تاوەکو بە شێوازێکی مەترسیدار کار نەکاتە سەر خانە دەماریەکانی مێشک. سڵاوی خوای گەورەتان لێبێ کاک دکتۆر گیان. سڵاوی خوای گەورە لێ ئێوەش بێ، زۆر سوپاس بەخێرهاتنتان دەکەین. سپاس بۆ ئێوەش. ئەوڕۆ ئێوە میوانی ئێمەن، ئەمە میوانی ئێوە نین ها؟ تەواو یاخوا. لە ماڵی ئێمەن ئەوڕۆ. یاخوا سەلامەت بن کاک دکتۆر، سەلامەت بن یاخوا. کاک دکتۆر ئەگەر باسی گەشکە بکەین پێمان بناسێنی چییە گەشکە؟ بەڵێ سوپاستان دەکەم، بەخێر بێن یاخوا. دیارە گەشکە هەموو ئەو نیشانانە یان ئەو حەرەکاتە نا تەبیعی یان لا ئیرادیانەیە کە لە ئینساندا دروست دەبێت بە کاریگەری زۆربوونی شەحنی کارەبایاتی مێشک. دیارە بە خۆمان دەزانین مێشک یان هەموو جسم بە کارەبا ئیش دەکا، بەڵام کارەبایەکە کاتێک لە حەدی ئیعتیادی و لە حەدی تەبیعی زیاتر بێ حاڵەتێک دروست دەکا کە پێی دەڵێن گەشکە. زۆر باشە نیشانەکانی چین کاک دکتۆر؟ دیارە گەشکە جۆراوجۆرە یانی نیشانەی گەشکە زۆرە. ئەو گەشکەی کە لەناو خەڵکی باوە کە پێی دەگوترێ گەشکەی گەورە یان Generalized Tonic-Clonic Seizure ئەوانەی کە دەستەکانی دەجوڵێ و قاچەکانی ڕەق دەبێ و دوایی هەڵدەپەڕێ و دەکەوێ و لە خۆ دەچێ و هەندێک جاران تووشی برینداربوونێکی توند دەبێ و زۆربەی جار بڵێن زمانی خۆیان بریندار دەکەن، میز بە خۆدا دەکەن، ئەوانە گەشکەی گەورەیە. بەڵام گەشکەی تریشمان زۆرە، یانی زۆر نەوعی گەشکەمان هەیە. بەڵام ئەو نیشانانەی کە باست کرد کەواتە ئەو جۆرە مەترسیدارترینیانە؟ بەڵێ ئەو گەورەترینیانە. گەورەترینیان و بەهێزترینیانە. کاریگەری دەخاتە سەر ئاستی ژیری منداڵە کە منداڵە گەشکەی هەبێت؟ بە تەئکید، یانی بۆ خۆی لە زۆربەی حاڵەتەکاندا گەر ئەوانەی کە گەشکەیان هەیە لە هەموویان نا بەس لە زۆر حاڵەتەکاندا ئەسڵەن بۆ خۆی منداڵەکە یان کەسەکە کەسێکی تەبیعی نییە بۆیە گەشکەی دەگرێ و لە هەر گەشکەیەکیشدا 100 خانە لە مێشکیدا تەلەف دەبێ. 100 خانە لە مێشکی کەسەکەیدا نامێنێت تەلەف دەبێت. جا گەر ئەو گەشکە زۆر جار دووبارە بێتەوە و کۆنترۆڵ نەکرێ بە ئاسانی ئەو کاتەی ژمارەی خانە تەلەفبووەکان زیاد دەبێت بە تەئکید. زۆر باشە گەشکە کاک دکتۆر ماوەی هەیە یاخود بۆ نمونە دەبێت تەواوی ئەو نیشانانە هەبێ ئینجا بڵێین بە گەشکێکی مەترسیدارەوە دەبێ یانی ئەو ماوەیە کە گەشکە هەیەتی چەندە کاتەکەی؟ کاتەکەی بۆ یەک بۆ هەر گەشکەیەک؟ بەڵێ. بەڵێ. دیارە گەشکە بە پێی جۆرەکانیەتی هەندێک گەشکەمان هەیە بەس چەند سانیەیەکە کەس کەستیشی پێ ناکە کەسەکە بەرنابێتەوە کەسەکە هیچ حرەکاتێکی لا ئیرادی نییە بەرنابێتەوە هیچ نیشانەیەکی لێ بەدی ناکەوێ بەس لە چواردەورەکەی خۆی دادەبڕێ بۆ چەند لەحزەیەک و دەگەڕێتەوە کەەوە دایمەن لە منداڵاندا هەیەوانێک کە بە زۆری مامۆستاکان هەستی پێ دەکەن بڵێن بە زۆری مامۆستا دەزانێ ئەو منداڵە کە پرسیاری لێ کرد یان کە دەرسەکەی شەرح کرد دابڕا دوای دەگەڕێتەوە. دابڕانێکی زۆر لەناکاو و کورت. زۆر لەناکاو و زۆر کورت بەڵام زۆر دووبارە دەبێتەوە یانی لە ڕۆژێکیدا چەندین جار دووبارە دەبێتەوە کە ئەوەشیان هەر دەبێتە هۆی بڵێن دابەزینی مستەوای تەڵەبەکە. ئەوە جۆرێک لە گەشکە. گەشکەمان هەیە بەس حەرەکاتێکی هەیە بڵێن جوڵەیەکی هەیە جوڵەکە لا ئیرادیە بەڵام لە هۆش خۆی ناچێ. بڵێن جوڵەی بەشێک. هەندێک گەشکەمان هەیە بۆ نمونە هیچ ناکە بەس بەردەبێتەوە لە جێی خۆی لەوەش خۆی ناچێ ئا دەڕوا و لە جێی خۆی بەردەبێتەوە. هەندێک گەشکەمان هەیە لایەکی حەرەکەی دەکا و جوڵەی دەکا لایەکەی کەی نا. هەندێک جار لەوانەی کە لایەکی دەکا هەندێک جار هۆشی لە خۆی دەچێ نا هەندێک جار هۆشەکەشی دەمێنێ هیچ موشکیلەی نییە. بە پێی جۆرەکانە یانی گەشکە بە عام بۆ خۆی سێ جۆرە گەشکەی generalized یانی هەموو جسم پێکەوە گەشکەی partial یانی لایەک لە لایەکانی جسم گەشکەی syndrome یشمان هەیە ئەوانەی کە تایبەتن یانی گەشکەی تایبەتن ئەوەکو ئێساوی کە باسمان کرد گوتمان بۆ لەحزەیەکی زۆر کەم منداڵەکە هۆشی نامێنێ و دوایە دەگەڕێتەوە لێ جۆرێکە لە گەشکە تایبەتەکان. زۆر باشە هیچ ئامێرێک هەیە بۆی بۆ نمونە ئەو شەپۆلە کارەبایانەی مێشک بپێوێ بزانین؟ بۆ نمونە ئەوە گەشکەیە و ڕووی داوە. بەڵێ یارمەتیدەرە، یانی سەتاسەد تەشخیسی ناکا بەس یارمەتیدەرێکی باشە کە پێی دەگوترێ هێڵکاری مێشک، EEG. ئەوە تاکە شتە تا ئێستا بۆ تاکە شتە کە بەکاردێ، یانی EEG یان تەختیتی مێشک تاکە شت کە بۆی بەکاردێ بۆ گەشکەیە، بۆ هیچ کە بەکار نایە. هۆکاری بۆ نمونە ڕوودانی گەشکە یانی هۆکارەکانی بۆ چی دەگەڕێتەوە؟ هۆکارەکان زۆر جاران هۆکاری گەشکە دیارە هەندێک جاریش دیار نییە. ئەو کەسانەی کە بۆ نمونە شەلەل دەماغیان هەیە شوێنێک لە شوێنەکانی مێشکیان تێک دەچێ و دەبێتە focus ێکی باش کە تووشی گەشکەی کا. هەندێک جار هەیە بۆ خۆی لەوانەیە مەسەلەن شوێنێک تووشی حاڵەتی کەم ئۆکسجینی بۆ لە مێشکدا دەبێتە بەش شوێنێکی باش کە تووشی گەشکەت کا کارەبایەتی زیاد وەکو short ێکی کارەبای لێ دروست بکرێ بەڵێ لێ دروست ببێ. زۆر جاریش سەبەبەکەی دیار نییە هۆکارەکەی دیار نییە. هەندێک جاریش هەمانە مەسەلەن هەندێک جۆری ئیلتیهابات بە تایبەتی ئیلتیهاباتی ڤایرۆسی کە لەسەری دەدا لەوانەیە تووشی گەشکەمان کا. لەوانەیە مەسەلەن ئەوانەی کە تووشی جەڵتەی دەبن لە تەمەنی گەورە لە موستەقبەل لەوانەیە زۆریان تووشی حاڵەتی گەشکەی دەبن. یانی هۆکارەکانی جیاوازە و زۆرە. بەپێی تەمەنەکان دەگۆڕێ. بەڵێ. کۆنترۆڵ کردنی گەشکە تەنها دەبێت بە عیلاج بێت؟ بەڵێ بۆ خۆی هەتا ئێستا بێجگە لە عیلاج زۆر شتی دیکە هەیە کە گرینگە بۆ ئەوانەی کە گەشکەیان هەیە. یەک لە شتە هەرە موهیمەکان ئەوەیە کە ئیلتیزام بە کاتی نووستنەوە بکا، شەوان زۆر دانەنیشێ، چونکە ئەوانەی کە گەشکەیان هەیە کە بە زۆر دانیشتن بە تەئکیدی حاڵەتی گەشکەکەی ڕوودانی گەشکەیان زیاد دەبێ. زۆر بەکارهێنانی ئامێرە ئەلیکترۆنیەکان بە تایبەتی لە شەوان زۆر زۆر خراپە. ئەوجار قەلەق بوون و توڕە بوون و عەسەبی بوون و ئەو شتانەش دیسان هۆکارێکە بۆی کەسەکە تووشی گەشکەی ببێتەوە. سترێس دیسانەکە لەوانەیە تووشی گەشکەمان زیاتر بکا. زۆر جار برسیبوونێکی زۆر بۆ فەترەیەکی زۆر ئیحتیمالە ڕێژەی گەشکەمان زیاتر کە ناڵێین دروستی دەکا بەڵام ئەو بۆ ئەو کەسانەی کە گەشکەیان هەیە ئەو حاڵەتانە زیادی دەکا. بەڵام بە تەئکید لە هەمووی گرینگتر ئیلتیزام کردنە بە کاتی عیلاجەکە و بە جوڕعەی عیلاجەکە لە هەموو شتێک موهیمترە. زۆر باشە. زۆربەی منداڵانی ئۆتیزم گرفتی ئەوەیان هەیە کە زۆر درەنگ دەخەون شەوانە، بۆ نمونە خەوی کە هەشیانە پچڕ پچڕ کەواتە خەوێکی تەندروست نییە. بۆ نمونە ئێمە کەیسمان هەبووە کە منداڵێک ئەم گرفتەی هەبووە لەگەڵ ئەوەشدا گەشکەی بەردەوامی هەبووە، کەواتە دەبێ ئەم منداڵە هەرچۆنێک بێ گەر لە ڕێگەی عیلاجیشەوە خەوەکەی چارەسەر بکرێ خەوێکی تەندروست بێ ئینجا کانە کار لەسەرەوەی بکەین کە ئەم گەشکەیە بە ڕێگەی عیلاج و ئەو ڕێنمایانەی کە دکتۆر بۆ گەشکەکە دەیکا چارەسەری وەربگرێ؟ بەڵێ بۆخۆی دیارە یانی شتێکی وازحە کە ئەوانەی کە ئەو منداڵانەی تووشی نەخۆشی ئۆتیزم بوون بەشێکی زۆریان تقریبا 25 لە سەتایان ئەوانە گەشکەیان هەیە بەڵام الحمدللە زۆر عیلاجی کە بۆ گەشکەی بەکاردێ لە هەمان کاتدا بۆ حاڵەتی دەروونیش بەکاردێ بۆ نمونە عیلاجی sodium valproate ئەوەی لەناو خەڵکی پێی دەڵێن دیپاکین چۆن بۆ حاڵەتی گەشکە کۆنترۆڵکردنی گەشکەی بەکاردێ لە هەمان کاتدا بۆ تێکچوونی behavior تێکچوونی هەڵسوکەوتەکانیشی ئیسفادە لێ دەکا و بەکاردێ بۆ عەسەبێتێش بەکاردێ بەڵام لە هەموو کەسدا لە هەموو کەسێکدا ئایا ئۆتیزمی هەبێ یان نەیبێ زۆر زۆر گرینگە تۆ گەشکەکەی کۆنترۆڵ کەی چونکە گەشکە بەدایمەن دەڵێین ئەگەر کۆنترۆڵی کەی نەخۆشیی سووکە بەڵام کۆنترۆڵی نەکەی نەخۆشیی زۆر خەتەرە لەوانەیە لە زۆر کاتدا ببێتە هۆی گیان لەدەستدانی کەسەکە. زۆر زۆر باشە کاک دکتۆر گەشکە بە شێوازێکی گشتی کە بۆ نمونە مەترسی بۆ سەر خانە دەمارەکانی مێشک هەیە ئەو منداڵانەی کە زەڕبی زۆریان بەرکەوتووە بە بەر خانە مێشکەکان هیچ ڕێگایەکی تەعویز کردنەوە هەیە بۆی ئەو خانانەی کە مردوون بتوانن سوود لێ وەرگرن یانی هیچ جۆرە ڕاهێنانێک شتێک ئیسفادەی دەبێت بۆ ئەو منداڵان جگە لە عیلاج؟ بەخۆی دیارە لە ناو خەڵکیشدا زۆر باوە کە خانە دەمار کە مرد زیندوو نابێتەوە. بەڵێ ئەوە تاکە بڵێن ئەو گەورترین گرفتە. تاکە عەزووی جسمە کە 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 مرد زیندوو نابێتەوە. بەڵێ بەڵام ئەمە دائیمەن لە گەشکەیدا موهیمترین شتە کۆنترۆڵی کەین نەهێڵین بمرێ. بەس ئەوانەی کە تووشی سەدمەی مێشکی بوون و تووشی بۆ نمونە نمونەکی بەسیتت دەمێ زۆر کەس هەیە لە کاتێک لە کاتەکان جەڵتە لێی داوە بۆ نمونە لە لای ڕاست ناتوانێت قسەی بکا و لاق و دەستی ڕاستیشی ئیش ناکا. پاشی فەترەیەک دەبینی کەسەکە وردە وردە دەست بە جوڵەی دەکاتەوە و دەتوانێ بڕوا. لەوانەیە پاش ساڵێک بیبینی هەم قسەی دەکا هەم دەشڕوا. خۆ ئەو شوێنە کە جەڵتە لێی دا مرد، تەواو کۆتایی پێ هات. بەڵام بەرمەجەی دەوروبەری ئەو شوێنە ئەو ئیشەی وەردەگرێ. یانی مەسئولیەتەی وەردەگرێت کە هەم دەست و قاچی ئیش دەکا هەم قسەکردنیش هاوکار دەبێ بزەبت. زۆر باشە. تای بەرز هیچ یانی تای بەرز لە منداڵێکی ئاساییدا گرفتی هەیە کە بۆ نمونە گەشکە دروست کە زۆربەی دایکان ترسیان لەوە هەیە بۆ نمونە کە منداڵەکان تای بەرز بەڵێ ئاخر گەشکەی گەشکەی تا جیایە. بەڵێ. گەشکەی تا ئەوە شتێکی تایبەتە. بەڵێ. ئەو گەشکەی تاوانە پێویستیان بە عیلاجی بەردەوام و عیلاجی درێژخایەن نییە. نەخێر. بە شازەش مەترسیدار نییە وەکو ئەوەی کە گەشکەی بێ هۆکار ڕوودەدات؟ بە تەئکید چونکە عیلاجەکەی بۆ فەترەیەکی کەمە. بەڵام زۆر جاریش تێکەڵاو بووە. یانی هەندێک زۆر جار هەمان بووە نەخۆش هەیە دەڵێ عیلاجەکەی دەڵێ کاتی خۆی گەشکەی تای هەبووە ئێستا زیادی کردووە لەوەی ئەسڵەن بۆ خۆی تەشخیسەکە غەڵەت بێ. لەوانەیە بەخۆی گەشکەی گەورەی هەبێ یان گەشکەی ڕاستی هەبێ، بەڵام لەو کاتەیدا تۆزێ تاشی هەبووە وایان تەشخیس کردووە کە عیلاقەی بە تایەکەیەوە هەیە. بەڵام بۆ خۆشی ئەو کەسانەی کە گەشکەشیان هەیە بۆ ڕاستی گەشکەیان هەیە، ئەو منداڵانە لە کاتی ئیلتیهاباتدا ئیحتیمالە ڕێژەی تووشبوونی گەشکەکەیان زیاتر بێ لە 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 حاڵەتی ئیعتیادیدا کە گەشکەیان کە تایان نەبێ. بەڵێ. زۆر باشە کاک دکتۆر بۆ نمونە ئەگەر بمانەوێ کۆمەڵێک فریاگوزاری سەرەتایی بخەینە ڕوو کاتێک منداڵە گەشکە لێیدا خێزان لەو کاتەدا چی بۆ بکەن باشە لە چیوە دەست پێ بکرێ؟ بەڵێ تەبعەن زۆر موهیمە نەهێڵی بەر بێتەوە بکەوێ سەری بە دیوار کەوێ قاچی بشکێ دەستی بشکێ شانی دەربێ نەهێڵی ئەو شتانە ڕووبدا زۆر گرینگە کەسەکەی کە لێی نزیکە زوو بیگرێ دووەم شت هەر شتێک لەناو دەمیدایە دەری هێنی نەهێڵی بچێتە ناو قوڕگی و بیخنکێنێ زۆر موهیمە کە دووری خەیەوە لە ئاو و لە ئاگر و لەو شتانەی کە خەتەرن. مەترسیدارەکان. بەڵێ، بەڵێ. ئەوجار کە ئەو حاڵەتانەت لێ دوورخستەوە کە بتوانی پاڵی کەوێنی و بیخەیە سەر لایەک، بە تایبەتی کە بیخەیە سەر لای ڕاست و هەتاوەکو گەشکەکەی بەردەدا، چونکە گەشکە عادەتەن فەترەیەکی زۆر دوور و درێژ نییە. کە گەشکەش یەک جار بیگرێ یان بۆ فەترەی ئیعتیادی تەبیعی خۆی بێ پێویستی بە عیلاجی نیە خۆی بەری دەدا بەڵێ بەڵام تۆ پێویستە بۆ بڵێن بۆ مستەقبەل لە تۆ عیلاجێکی بۆی حاڵەتەکەی نەگرێ حاڵەتی گەشکەی نەگرێ چونکە گوتمان لەگەڵ هەر حاڵەتێکی گەشکە بێجگە لەوەی سەد خانەی لە مێشکی داوە تەلەف دەبێ بێجگە لەوە لەوانەیە تووشی گرفتی تریش ببێ زۆر کەس هەیە لە کاتی بەربوونەوەیدا تووشی برینداربوونی سەر بووە تووشی دەست شکان بووە، قاچ شکان بووە، تووشی مەشاکیلی دیکە بووە، ئەمە دەبێ محاوەلە بکەین کۆنترۆڵی کەین بۆی تووشی مەشاکیل نەبێ. زۆر پێم باشە بەڕاستی ئەو کەسانەی کە تووشی گەشکەی دەبن منداڵەکانیان بە تایبەتی دایک و باوکەکان بەڕاستی زۆر پێم موهیمە ئیلتیزام بە عیلاجەکانەوە بکەن ئیلتیزام بە عیلاجی گەشکەیەوە بکەن چونکە بەداخەوە زۆر جار دکتۆری پسپۆڕ بینیومانە عیلاجی بۆ نوسیوە عیلاجێکی زۆر باشی بۆ نوسیوە بەڵام وازیان لێ هێناوە دەڵێ وەڵا جیرانەکەمان کوتی ئەوە خراپە کەسێک لە سەیدەلیەی کوتی وەڵا ئەوە خراپە دیارە ئەمە دایمەن دەڵێم ئەمە بۆ هەر شتێک بۆ هەر کارێک دەبێت گوێ لە خەڵکی پسپۆر بگرین لە ئیشەکەیدا مادام پزیشکێکی پسپۆر بۆی نووسیەوە کەەوە عیلاجەکەیتی پێویستە دەبێ ئیلتیزامی پێوە بکا و یەک شتیش هەیە زۆر گرینگە بیزانن داک و باب زۆر جار لێمان دەپرسن ئایا دکتۆر ئەو عیلاجە لەسەری ڕانایە ئێوە دەزانێ ئێمە موخەدەراتمان داوەتێ بەڵام ئەمە دائیمەن دەڵێن عیلاجی گەشکە یان عیلاجی هەر شتێکی ئیجباریە کە ئەمە دەیدەینێ پێویستە بۆیە دەیدەینێ بۆیە کە پێویستە تۆ نابێ بیر لەوەی بکەیەوە ئایا لەگەڵی ڕادێ یان نا بەڵام کەی خوای کرد گەشکەکە نەما و کاتەی هێواش هێواش دەتوانی وازی لێ بێنی و دەرمانەکەی لە کۆڵ خۆت بکەیەوە بەڵام ئەو دەرمانە زۆر گرینگە بۆی کەسەکە یان منداڵەکە تووشی حاڵەتی گەشکە نەبێ. هیوادارم ئیلتیزام زۆر بە دەرمانەکانەوە بکەن. دەستکان خۆش بێت کۆرساتی دەرمان بۆ کۆنترۆڵ کردنی گەشکە یانی وا منداڵی وا هەبوو بۆ نمونە بە چەند مودەیەکی کاتی بە پێی حاڵەتەکەی تێی پەڕێنێت و یانی بەردەوام نەبێت لەگەڵ گەورە بوونی تەمەنیدا؟ بۆ خۆی گەشکە دایمەن یەک شتی زۆر موهیمە گەشکە کات و ساتی دیار نیە. دیار نیە. نەخێر. ئەوە گرفتەکەی زۆر. بەڵێ. گەشکە کات و ساتی دیار نیە بەس کە کوتت گەشکەیە دەبێ عیلاجی وەرگرێ ئا ئەمە عادەتەن ئەگەر کوتمان گەشکەیە هەر کەسێکمان تەشخیس کرد گوتمان گەشکەیە لە بیدایەتەکەی تەختیتێکی بۆ دەکەین بزانین ڕێژەی شەحنە کارەبا زیادەکانی چەندە پاشی سێ ساڵ جارێکە دیسان نەفسی تەختیتی بۆ دەکەینەوە گەر شەحنە کارەبایەکانی کەم ببوو هیچ زیاد گەشکەی نەگرت بوو سێ ساڵە بە تەواوی کۆنترۆڵ بوو شەحنەی کارەبایەکانی لە ناو تەختیدەکەیدا کەم بووە، بە تەدریجی و بە هێواشی دەتوانی محاوەلە بکەی عیلاجەکانی بۆ کەم کەیەوە. بەڵێ زۆر کەس هەیە عیلاجی هەبووە و وازی لێ هێناوە ئێستا گەشکەی نییە، بەڵام بە شێوەیەکی عیلمی وازی لێ هێناوە. نەک خۆی یەکسەر بڵێ عیلاجەکەمان پێویست نییە و خەڵاس فڕێم دا. ئاوا نا، بە شێوەیەکی زانستی. سپاس بۆ دکتۆر عەبدولڕەحمان عەزیز ڕانی ڕاوێژکاری مێشک و دەمار دەستکانت خۆش بێت. سپاس بۆ هاوکارانم کە تا ئێستا لەگەڵمان بوون. تا بەرنامەیەکی تر پێتان شاد دەبینەوە خواتان لەگەڵ.